بەناوی خوای بەخشندەی میهرەبان خۆشەویستانم زۆر ئاسوودە و خۆشحاڵم کە لە هەفتەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ هاوکارانی خۆشەویستم دێمەوە خزمەتی وادارم دا دوا سەرنجی بەرنامەکە لەگەڵمان بن تەوەری ئەمشەو یاریەکانی شەشەمین یاریەکانی چامپیۆنز لیگ برنەوە گرنگەکەی ڕیاڵ مەدرید لە ئەتلەنتا شکستی بەردەوامی مانچستەر ستی و ئەو نەهامەتی بەسەر گواردیۆلا هاتەوە بەرامبەر یۆڤانتۆس و برنەوە گرنگەکەی یانەی بەشتۆنە لە یانەی بروسیا دۆرتمۆند تەوەری بەرنامەکە بێ هەوڵەدەین قسە ئەگەر مایەوە لەسەر یانەکانی تری ئەم هەفتەی چامپیۆنزلیگیش بکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا کاروان سەبر کە پاش ماوەیەکی زۆر من لە خزمەتیان ئێمە قوتابی تۆین ماڵەکەت ئاوادان کردەوە یاخوا بەخێری مامۆستان مامۆستان قوربان یاخوا بەخێری مامۆستا کاروان مامۆستا هاوڕێ و هاوپیشە و برای خۆشەویستم پێشان غەفور خێر پێشان گیان منیش خۆشحاڵم جارێکتر لەگەڵ لێوەیا و لە کەناڵی ئازیزی پەیامەوە لە خزمەتتانام کەناڵێکی ڕاستگۆ کەناڵێکی جوان ئەمە وەسف نییە ئەمە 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 لە سیما جوانی ئێوە ئەم حەقە تابینم کە ئەم وەرزشە پاک و جوانە سادقە هەواڵ سادق ئەمانە هەمووی سیفەت و ئینی جوانی ئێوەی لە لە کەناڵی گەورەی خۆت مامۆستا کاروان گیان قوربان حەقیقەتە ئیشەڵا ئەوەنەی بتوانم لە خزمەتانە زۆر زۆر سپاس بۆ جەنابت ئێمە لە خزمەتین با ڕێک ڕاستەوخۆ بچمە سەر ڕیاڵ مەدرید ڕیاڵ مەدرید ئەم وەرزە ئەنجامەکانی تا ئەندازەیەک هەڵکشان و داکشانەکە پێکانەکان هۆکارن نەوە نەگونجانی هێشتا نەگونجانی تەواوەتی کیلیان ئێمباپێ لەگەڵ ئەم شێوازە یانەی ڕیاڵ مەدریدا ئەمانە هەمووی هۆکارن ڕیاڵ مەدرید ئێستا خاوەنی نۆ خاڵە لە چامپیۆنز لیگ و دوو یاری ماوە ڕاستە دوو یاری سالزبۆرگ و برێست لە دوو یاری قورس نین دوو یاری ئەستەم نین بۆ گەیشتن بە قۆناغی داهاتوو بەڵام دەبێت چاوەڕێی ئەنجامەکانی سەرۆش بکە زۆر ئێستا ڕیاڵ مەدرید لە قۆناغی لە شوێنی پاشکۆیە بۆی کە یاری پاشکۆ بکە لە قۆناغی چامپیۆنزلیگ ئەمەوێ بە گشتی باسی ڕیاڵم بۆ بکەی ئەم وەرزە بە تایبەتی ژارەکەی ئەتلەنتا زۆر باشە طبعا ڕیاڵ مەدرید دوکو جەنابێ باسی کرد بەپێی ئەو پێکانانەی کە تووشی هەنێک یاریزانە سەرەکیەکانی ئەبێ کە ئەمەش بەدەر لەوەی کە لە ساڵی پارە بەبێ من پاپێش بەڵام میسابەی هەبوو بەڵام توانی ئەبتاڵیش هەر بەرێ بۆ ئاستێکی زۆر باش بەس ئەم ساڵ لە سەرتاوە بە هاتنی من پاپێ کێشەی بۆ دروست بووە لە ڕووی نفسیەوە ئەو کوڕەوکو خۆی و هەمان بە هەمان شێوەش کێشەی بۆ ڕیال مەدرید تا ڕادەیەک دروست کردووە لەوەی کە ئەنجامەکان یەکلایی ناکاتەوە ئەو کاتانەی کە ڕیال مەدرید پێویستی بە میمپاپێ بێ کە دوایی ئێنە سەری باسێکین میمپاپێ بۆی یەکلا ناکاتەوە بەڵام ئەگەر بە تهدید باسی یاریەکەی ئەتلانتا ڕیال مەدرید بکەین هەست دەکەین ڕیال مەدرید تا ڕادەیەکی زۆر بە قەناعەتی من یاریەکی تەواو حاڵە شێرانەی کرد یاریەکی تەواو ئازایانەی کرد بە حکمەوەی کە ئەتلەنتا یەکێکە لایەنە بەهێزەکانی بەم وەرزە یانە بەهێزەکانی ئیتالیا یاری نەدۆڕانەوە و یەکێکە لەو تیپە باشانی کە ئێستا لە پێشەنگە لەگەڵ گاسپرینیا ئاستێکی زۆر باشی پێشکەش کردووە مدەربێکی فکریە بێگومان ئێ تۆ لە ناو یاریگای ئەتلەنتا ئەتوانی سێ گۆڵ تۆمارکەی ڕاستە ینی منافەسەکە شەرز بوو بەڵام دواجار ریال مەدرید گەڕایەوە و گەڕایە بۆ دۆخی ئەبتاڵ ئەو یاریە بە من ئەڵێ کە ریال مەدرید یانی بە قەناعەتێکی زۆرە لە قۆناغی شانزەی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بە بیبرێت. پاشکۆیان بە ڕاستەوخۆ. من قە ئەمە مشکیلەیە مشکیلەیە زانین لە چی ڕووی چیەوە مشکیلەیە بەڵێ. لە ڕووی ئەوەی کە هەشت یانە هەشت یانەکە تقریبا ئەگەر بزانی سیرەکە یەکەم شانزە دوم بەرشەلۆنە پێم وابێ پانزە سێم وانە ئەرسیناڵ و ئەستۆن لێڤەرپول هەژدە تەبەن بەرشەلۆنە پانزە کەواتە تا هەشتەکە گیراوە باشە ئێماڵێن شەش خاڵ ماوە ڕیال مەدرید ئەگەر هەر شەشی بەرێت تۆ کاتە پانزە ئەی گەێنێتە هەشتەم ڕەنگە ڕەنگە بیگەێنێتە هەشتەم یاخود چاوەڕێ بکەین بۆین بەڵام دەبێت چاوەڕی شکستی یانەکانی پێشەوە ئایا ئەمە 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 نقطەیەکە ئارسناڵ بکا چاوەڕی شکستی ئەتلەنتا بکا چاوەڕی ئەم شکستانە بکا بۆی قورسە گەشتنی ڕاستەوخۆ قورسە. ڕاستەوخۆ قورسە بەڵام ئەکرێت لە شانزەکەشا بێت هەر سەر بکەوێت چونکە دواجار ئەو یاری چون و هاتنە لە ملحەقەکەی تۆزێک کێشەی ڕەنگە بۆ دروستکە ڕەنگە ئاسایش بێ بەڵام وەکو تۆش ئەڵێی ئەبێت چاوەڕێکیم زانین دوا جەولە کە هەمووشی لە یەک ڕۆژایە ئەمە یەکێکە لە سیستمینەکان کە دوا جەولە لە یەک ڕۆژای پێما بێ هەر هەموو جەولەکان لە 29 مانگای هی هەردوو با بڵێین هینەکە جاران بەسەرەن سێشەمە و چوارشەمە نەبوو هەمووی لە یەک زۆر باشە ئەخیرا جاوتم دوای ئێمە سەروی بۆ باسی دابەزینی ئەو ئاست و هینا زۆر باشە دوای بەگشتی لەسەری پێشان ڕیاڵ مەدرید کێشەی چی ینی ئەم ساڵ کشاندا بکشانەکە بەڕاستی خۆی من. بەر لە هەموو شتێ قەناعەتێکم هەیە، ئێمە کە باسی چامپیۆنزلیگ ئەکەین، ڕیاڵ لە خراپترین دۆخا بێ یا لە باشترین دۆخا بێ، بێ بڵێین ئەگەر ڕیاڵ مەدرید چامپیۆنزلیگ نەبا ئەنجا فڵان و فیسار و ئەوای. جوانە. بۆ ئەتوانین بڵێین ڕیاڵ بووە بە دوانێکی دانەبڕاو لەگەڵ چامپیۆنزلیگە. ڕیاڵ لەگەڵ ئەنچلۆتیا ئەتوانین بڵێین لە قۆناغێکایە کە ئیتر ڕەنگە ڕاهێنەرەکانی بەرامبەری بتوانن خوێندنەوەی بۆ بکەن وەکو وەرزی ڕابردوو یا ڕابردووتر نەماوە ئەوە چۆن ئێستا پیپ گواردیۆلا کەوتووەتە هەمان دۆخەوە و بڕوام وایە ئەنچلۆتیش لەگەڵ ڕیاڵ مەدرید گەیشتووە بەو دۆخە ئەمە سەڕەڕای بوونی پێکان چکە بیرمان نەچێ با ئەمە پێکان نەکەینە بیانووی سەرەکی مامۆستا کاروان چکە لە لە وەرزەکانی ڕابردوو شا ڕیاڵ مەدرید پێکانی هەر هەبووە بەڵام هیچ کات پێوەی دیار نەبووە بەو ئاڕاستەی کە ئەم وەرزە گۆران لاوەڵەوە ئاماژەی پێکرد ئەنجامی ناجێگیر دووبارە ئەبێتەوە یاخود مەترسی ڕووبەڕووبوونەوەی لایەنەیەک هەیە کە ڕەنگە جاران ئەوە نیاڵێ بەلایەوە ڕووبەڕووبوونەوەکی زۆر ئاسان بوو بێ بەڵام ئێستا ئەوەمان بیر نەچێ خودی چامپیۆنزلیگ حساباتەکانی لەم وەرزەوە کە بەو شێوەیە گۆڕاوە، یاریەکان دەتوانین بڵێین یاری قورسن. ئەو یاریانەی ئێمە ئێستا لە قۆناغی کۆمەڵەکان نایبینین لە وەرزەکانی ڕابردووە لە چارەکی کۆتایی و ڕەنگە لە چواریە بمانتوانیا بیبینین. ڕووبەڕووبوونەوەی لیڤەرپول و ڕیاڵ مەدرید قورسە وانە ڕووبەڕووبوونەوەی ڕیاڵ مەدرید و پاریس و فلان و فیسار ئەم ڕووبەڕووبوونەوانەی کە ئێستا بینین گرفتی بۆ یانەکان دروست کردووە توانین بڵێین دەرفەتێکە بۆ یانە بچووکەکان کە نمایشی خۆیان بکەن یاخود چانسی ئەویان هەبێ قۆناغە ئەم قۆناغانە تێپەڕێنن ڕیاڵ مەدرید تەنها کێشەکەی ناتوانین وەکو وتم لە پێکانە بچووکەینەوە گرفتی کەی هەیە ڕەنگە زۆر جارێمە وتبێتوان گرفتی زۆری ئەستێرە لایەنەیەکە وا لە ڕایەنەرەکە نەزانێ بە چ ڕیتمە یاریکە ینی ترسی ئەنچلۆتی لە سەرەتاکانی ئەم وەرزەوە کە مپاپێ هات ئەوە بوو کە نەیەزانی ئایا مپاپێ لە شوێنە ڕاستەقینەکەی خۆی یاری پێ یاخود لە چۆنەڵی سەرڕمە کە ئەو بوو بۆ گرفت یعنی ئەمە لە دووسێ یاری ڕابردوو ئەنچلۆتی دانی بەوەیانە کە مپاپێ توانێت لە شوێنەکەی خۆی ئەداکەی با بڵێن ئەرکەکەی بە باشی جێبەجێ بکات کەواتە ناتوانێت لەو پێگەی کە ناوی سەرەڕمە مپاپێ مپاپێیەکی ڕاستەقینە ببینین. ڕەنگە هەمان گرفت بۆ ڤینیسیۆسیش دووبارە ببێتەوە. سەیری کە ئێمە کە باس لە خراپی دۆخی ریال مەدرید دەکەین لە چاو پارا ئەگەر بەراوردێکی کەین حەزەکەم ئەو ڕوونکردنە بکەین چونکە من بە تێک بە گشتیکی باسم کرد حەزم کرد بە تەفسیل تێ زۆر باش ئا بە پەلەش باسێکە بخەمە نەبێ تاوان ریال مەدرید لە خولا زۆر لە دواوە نییە ئێستا گەر یاریی ڤالەنسیا ماوە ئەمە یاریدان نەبڕاوە. ئینهیاری نەکردووە ڕاستە کێشە بۆ بەرشەلۆنە دروست بوو لە یەک دوو سێ یاریە بە تایبەتی ئەم سێ چوار یاریە لەسەر یەک باشە ریال مەدرید لە لە خولا ئەگەر یارە بەرێتەوە لە پێشەنگە لە ئەبتاڵا وا جەنگێ کێشەی ریال مەدرید لە ساڵی پارە ئەوە بوو کە ئەو یاریە ئەو یاریزانانەی کە یەکلاکەرەوە بوون کە زۆر باش بوون تووشی ئیسابە ئیسابە نابوون بە دەلیلی ئەوەی کە کروز مەوجود بوو بنزیمە مەوجود بوو مەسەلەن ئەم یاریزانانە بەڵام ساڵ تۆ ینی ئەگەر باسی کێشەکانی ریال مەدریدی لە سەرەتاوە ئەم مشکلی باڵی هەیە ئاوە باڵە خۆشەکە بۆ بەین باڵە خۆشەکەی ریال مەدرید مشکلی باڵەکانی هەیە کاکە دوو دوو لاعیب هەیە حتا بە خودی کارڤاخالیشەوە کە لە لای ڕاست یاریەکە کێشەی ریال مەدرید لە باڵی ڕاستە کەمترین هجوم لە باڵی ڕاستەوە کرێ ئەمە ئەمە کێشەکانە بەدیلێکی نێنا بۆ کارڤاخال، بەدیلێکی نێنا بۆ مێندی، کە چووشە ئەبوایە خەڵک وای دانا بچێتە بۆندی مەسەلەن ئارنۆڵدەوە بچێتە بۆندی مەسەلەن ئەلفۆنسۆ دێڤزی بایەر میونخەوە بچێتان بۆندانەوە لەگەڵیشە تۆ کروزی ڕۆشتووە ئەنجا ناچۆشە ڕۆی ئێ باشە ناچۆ بێڵەرەوە لانی کەم ناچۆ بێڵەرەوە بۆم حاڵەتانە کەواتە ریال مەدرید ئەکرێ بڵێین میرکاتیۆیەکی غەڵەت تووشی هەنێ کێشەی کرد لە ئەبتاڵا ڕاستە کێشەی بۆ دروست بوو بەڵام ئەمی هاتنەوەی تۆزێک ئاهێکی یاوە ریال مەدرید ئەبێ لە قۆناغی شانزە بێ بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر سەیری ئەدای ریال مەدرید کەین هەست ناکەین تەواو 100% ئەدایەکی خراپە بەدەر لەوەی کە یاریزانەکانیشی یەک مەسەلەن جۆنێر مصابە بوو مەسەلەن ئالەبا مصابە بێ بۆ نمونە داڤی ئەو کامەڤینگا مصابە بێ یعنی ئەم یاریزانانە بە بەردەوام کە مصابە بن ڕۆدریگۆ مصابە بێ بەس کێشەی مباپێ کێشەی مباپێمان هەیە مباپێ تا ئێستا باوەڕەکەی لە چوار یاری بۆ پێنج یاری لە خولی ئیسپانیا باشترین یاریزانی ریال مەدریدە تۆ ئەزانی مباپێ باشترین یاریزانە لە ڕووداکردنەوە لە ڕووی ڕاوکردن و ئینتڵاقە بە تۆپە بەڵام کێشەی ئەم کوڕە لە چەند یاریەکە لە چەند یاریەکە دوا لە باشە یەک پرسیار یەک پرسیار. هاندەری ڕیاڵ و بەشێک لە ڕۆژنامەنووسانی جیهانی و نزیک لە ڕیاڵیش پێیان وایە ئەنچلۆتی تا ئێستاش هێندەی دڵی لە ئەمە یەکێکە لە کێشەکان هێندە دڵی لای ئەوەیە ئێمپاپێ لەگەڵ خۆیان بگونجێنێ هێندە دڵی لای کۆی گشتی تیپەکە نییە. جوانە ئەمە ئەمە قسەیەکە کێشە تەواو نییە؟ بەڵێ ئەزانی چییە من قەناعەتم وایە هەموو مدەریبێک پلان و دوای پلانی استراتیژی و تەکتیک و جملەی تەکتیکی ئەمانێتە سەر تەوزیف تەوزیفی میمپاپێ چی تێ مەسەرەن دانیشە لەگەڵ قسەی لەسەرەکە یعنی ئەوەی کە مدەریب یاوێتی بە میمپاپێ فعلا یعنی ئەوە حەقی خۆیەتی میمپاپێ لە جانبی ڕاست یاری لە چەپ یاریەکە ئەچێتە ناوە ڕازێ بێ بە ڕاست هەر بە کێشەی ئەم کوڕە نەفسیە باوەڕم پێ بکە مدەریب نییە باوەڕم پێ بکە هیچ شتێک نییە ئێستا ئەم ئیسابەیە بۆ بۆ میمپاپێ زۆر زۆر شتێکی باشە حاڵەتێکی نەفسی relax ێکی تەواو ئەو ئەو زەختە نەفسیە دەرونیە ڕۆحی کە بۆی دروست بووە لای بە ئارام بێتەوە بەشی بە وجودی مدەریبێکی عاقڵی و زیدان ئەڵێ سەباز لەوە کرێ زیدان قسەی لەگەڵاکە هادەی بێتەوە لە ژێر ئەو ژەختە جەماوەرێ دەرچێ گوناحە ئەستێرەیەکی وەکو کلیان مباپێ ئاوای لێ بەسەر بێ و خەڵک بڵێ بابە وەڵا ئەو دۆخە بەسەر ئەستێرەکان هاتووە بەڵێ بەسەر بەسەر کاکایە ئەبێ ئەبێ بێتەوە ئەبێ بێتەوە دۆخی خۆی بەڵام ئەبێ چاوەڕێی لێ بکەین گرینگ ئەوەیە ئەو یاریە ئەتڵەنتا باوەڕم پێ بکە ئەگەر تووشی ئەو ئیسابە بەسیتە نەبووە هەرچەند تووشی ئیسابێکی خەفیف بووە ئەم سبەینێش دوو سبەیش پێم وابێ یارییان بەرامبەر بە سبەینێ سبەیش سەعات 11 ڕایڤیایکانۆ بەڵێ یاری ناکا بەڵام ئەم ئیسراحەتە من قەناعەتم بۆ میمپاپێ خودی میمپاپێ زۆر باشە ئەگەر نا میمپاپێ تا ئێستا نۆ گۆڵی هەیە لە خول پێم وابێ و گۆڵی ئەو گۆڵەشی لە ئەتڵەنتا سێیەم کردی گۆڵکار ئەو لە یاری لالیگا. ئەتڵەنتا میمپاپێ بە هەموو تەمەنی کە هاتۆتە ڕیال مەدرید بە هەموو لەو ڕۆژی کە هاتۆتە ڕیال مەدرید ئەوەنە حەزی لە یاری و ئەوەنە مشتاقی گۆڵکردن و ئەوەنە مشتاقی یاریکردن نەبوو بەڵام ئەو یاریە لە دەقیق 36 چێتە دەرەوە با حاڵ ئەبێ چاوەڕێکەی میمپاپێ ئاوا بێ ئاوا لە هەموو یاریەکە ئەم حاڵەتە بووە ڕاستە ئەو ئەو گەرەو حاڵەتانی لێ بیتەوانە ینی سەیریکە یەکێک لە یاری باشتری یاریزانان ریال مەدرید پێم وابێت لە هەموو یاریەکە 16 بۆ 17 گۆڵ شوتی لێ هەیە بۆ گۆڵ بەڵام شوتەکانی بەعزێکی قەتع بێ بازێکی شتە دەرەوە بازێکی درێ بە دەستی گۆڵچە بەڵام یاریزانێکە مەحاوەلاتەکانی خۆیەکە کێشە لە دوا لەمسەیە دوا لەمسە چییە؟ ئیلاقی بەم دەڕی بۆ نەفسێتی یاریزان بەڕای بژیت تەواو زۆر باشە پێشەنگ کۆتا قسەم لەسەر ریال مەدرید پێ دوایە ئیمپاپێ بتوانێت خۆی لەگەڵ دۆخی ریاڵ بگونجێنێت من هەر هەفتەی ڕابردووتر بوو هەڵە نەبم لەگەڵ خۆتا وتم مپاپێ دێتەوە دۆخی جارانی منیش هەمان ڕام هەیە بێگومان زۆر باشە دۆخی ریاڵ بەجێیەڵم بۆی فریای بەشێک لە یانەکان بکەوم بەشلۆنە هەر لە ئیسپانیا مێنەوە بەشلۆنە لە چامپیۆنزلیگ دۆخێکی باشی هەیە، پێچەوانەی خولی یانەکانی ئیسپانیا کە ئەنجامەکانی زۆر هەڵکشان و داکشانەکە ینی تیپێکی زۆر زۆر ڕاقی و باش نییە لە ئیسپانیا بەڵام تیپێکی باشە لە چامپیۆنزلیگ ئەمە ئەزمموی هانس فلیکە یاخود بەشلۆنە دەکرێ بڵین ئەمساڵ پاڵێراوە بۆ برنەوەی ئەو نازناوە گەورەیە. گۆران ئەتوانین بڵێین لە ئیسپانیا ئەوەی مامۆستا کاروان لاوەڵۆ ئاماژەی پێکرد لەم سێ چوار یاریە ئەخیرە فاوڵی زۆر بوو کە ڕیاڵ مەدرید لێی نزیک بێتەوە و هەلیەوەی بێتە بەردەم تێشی پەڕێنێ و بێتەوە پێشەن. قۆناغی یەکەمی هانسفلیک کە ئەم وەرزەیە ئەتوانین بڵێین بۆ هەر ڕاهێنەرێ ناوی بنین قۆناغی تەجریبی چکە هاتووەتە سەر ماڵێک کە ڕەنگە بژاردەی خۆی نەبوو بێ وانە مامۆستا کاروان بەڵام وەرزی دووەم ئیترە بێ بە وەرزی حەقیقی هەر ڕاهێنەرێک کە لەگەڵ تیپێکە با بڵێن وەرزی دووەم دەست پێکا بۆ مێرکاتۆی لە بەردەمە بێ و ئەو یاریزانانەی لەگەڵ پلانەکانی پێی ناگونجێ دەستبەرداریانە بێ ئەمە تەمان بەشێکی ئەگەڕێتەوە بۆ ئایا سەرۆکایەتی و دارایی ئەو یانەیە هاوکارە بێ بۆی ڕاهێنەر خواستی خۆی لەگەڵم یانەیە جێ بکاتەوە یان نەکاتەوە. بۆیە ئەم قۆناغەی کە ئێستا فلیکی تیایە بە ئەبتاڵ و لالیگا شۆڵم ئەتوانم بڵێم تا ئێستا سەرکەوتوانە هاتووە. ئێمە ناکرێت سێ چوار یاری ڕابردووی بەرشەلۆنە لە لالیگا بکەین بە پێوەر کە ئەم یانەیە ئەنجامی ئەوە نیە ئەڵێ چاو ئەتوانین بڵێن چاوەڕواننەکراو بە بەراورد بەردەوامی لەسەر ئەوە ئەیکا بە بە پێوەر بەردەوامی لەسەر ئەوە. ئەوە ئەوە خاڵە دروستەکەیە ئایا فلیک دەتوانێت سوود لەم شکست و یەکسانیانەی ڕابردوو وەربگرێت و چۆن ئەڵێی ڕێڕەوەکە بگەڕێنێتەوە سەر ڕێڕەو ڕاستەقینەکەی سەرەتای وەرز ئەگەر ئەمە نەکا ڕەنگە ئەوە نیاڵێ داهاتووی ئەمیش وەکو هەر ڕایەنەرێکی کە کە لەگەڵم یانە گەورانەیە دەست بەکارە بێ بکەوێتە مەترسیەوە چکە ئەتوانم بڵێم نەفەسی یانەکانی بەرشەلۆنە و ڕیاڵ مەدریدوانە لەگەڵ ڕایەنەرا نەفەسێکی کورتە وەکو نەفەسی یانەکانی ئینگڵتەرانیە ڕەنگە وەکو نەفەسی یانەیەکی وەک پاریس سانجێرمان نەبێ، وەکو یانە ئیتاڵیەکان نەبێ، بۆ بەردەوام ئەم یانانە لە ژێر فشاری ئەوەدان نازناو ببەنەوە. یانی ئەگەر ئەگەر لە وەرزێکا تەنها نازناوێک بووبێ جا جامی شا یا لالیگا یا ئەبتاڵە ببەنەوە دەبێ ببەنەوە، نەبەنەوە هاندەر چۆن ئەڵێی لە سەرۆکایەتی و ڕایەنەر و تەنانەت یاریزانەکانیشی قبوڵ ناکات. ڕاستە. مامۆستا کاروان من خۆم لەم هەفتەیە لە شوێنێک داوت بووم باس لەوە کرا لەگەڵ یەکی لە میوانەکانە باسی کورد وتی من پێم وایە ئەگەر ڕاهێنەرێک لە وەرزێکە بە ئەنجام بدۆڕێ عتادیە بەڵام بە یاری بدۆڕێ خەتەرە و پێویستە دوور بخرێتەوە جوانە یعنی بە ئاست و ئەنجام دەست خۆش زۆر خۆ تەواو ئێستا فلی تەمان دو دو ئامانجی هەموو پڕۆژەی ڕایەنەرێک برنەوەی نازناوە تەواوە حتا ئێوارە با بۆ نمونە فلیک یاری جوانم بۆ بکە فلیک با بە بیرۆکەی خۆی بسەپێنێ بەسەر یاریزانە کە ئامانجەکەی نەگەیشتە کە ئامانجەکەی نەگەیشتە برنەوەی نازناو دەبێت دوور بخرێتەوە ڕاست ئێستا هەمووان بۆ نازناوە جەنگن تەواوە ئێستا یاری جوان یاری جوان برنەوەی نازناوە کەواتە پێت وایە ینی لاپۆرتا ئەوەندە تەحەمولی هەبێ بتوانێ تەحەمولی نەبرنەوەی نازناو کە ئەگەر بەرشلۆنە بتوان ئەم نەمتوانێ ئەمساڵ نازناو بەرێتەوە هەرچەندە لە چامپیۆنسی کەم تیپە تیپێکی زۆر زۆر باشە بەرامبەر بروسیا دۆرتموند کە یاریی باش پێش ئەگەرچی بروسیاش چەندین هەلی لەدەستدا یعنی لە یاریەکە. من قەناعەتم وایە ئەگەر ئەمساڵ هانس فلیک هیچ نازناوێک نەبا باشە هیچ نازناوێک نەبا بەڵام ئەو ئینجازەی کە بۆ بەرشەلۆنەی دروست کردو کاکە تۆ زانی هانس تەبەن ئەو ئینجازە گەورەیە مەبەستمەوە بوو ئەزانی لە ئەو ئینجازی تا ئێستێ ناوێتی ئەم ئەم ئینجازە بەو بە خولیشەوە بە خولی شەوانەوە بە ئەبتاڵیش خۆمان ئەزانی کێسا لە دووەمی خولیانە بێگومان پایەوە تەسەوریشەکەی ینی هەر لە هەشتەکە تا سەرکەوتووە بێگومان هاسفلی هاتنی هاسفلیک لەسەر چ کێشێک هاتووە ماقولە وەرزێک لە پلانی ستراتیژی نادیەکی کو بەرشەلۆنە تەنها 55 ملیۆن یۆرۆی سەرف کا بۆ کڕین یاریزان ئەویش 50 یاوە بە دانی ئۆلمۆ ئەویش بە هەزار حاڵ کۆندۆگانی بۆ ئیزن ناوە تاکو لە قایمە ناوی بنووسێت باشە ئێ ئەم مدەریبە تۆ کەس تەسەوری ناکرێ ئەو ئاستە جوانەی پێشکەش کا سەیری کە ئەوەی کە ئیشی کردو تەبەن وکو لەمسە باسی لەمسەی مدەریبەکەین لەمسەی مدەریب لەمسەی مدەریب بەم تیپەوە بەڵێ دیارە بەرزکردنەوەی quality یاریزانانی تەواوی بەرشەلۆنە لە گۆڵپارێزەوە بیگرە واز لە گۆڵپارێزەکان بێنە کێشیانە بێ یان نا ئەوە ئەبێ گۆڵپارێزێک پیاکە یا شتێک بەڵام گۆڵپارێزەکانی تا ڕادەیەک clean sheet ەکانیان کەمە یین لە بەرگریەکانەوە دەست پێکەین بە کۆبارسی و بە چی و بە کۆندی و بە باڵدی و بە کاسادۆ و بە پێدری و بە هەموو ئەو یاریزانە لیان لیاماڵ و ڕافینیا و سێری بەرزکردنەوەی quality ئەم یاریزانانە کە ئەم یاریزانان لە سەردەمی چاڤیا وابوون. ئا بەڵام مامۆستا کاروان هەمیشە ئێمە ئەومان لەبیر بێ کە بەڕاستی چاڤی دەستێکی باڵای هەبووە لە ڕاستە ڕاستە لە لاماسیایە ڕاستە لە هێنانی ئەم یاریزانە بەڵام گەورەی فلێک چییە گەورەی فلێک ئەوەیە کە پەری بە تواناکانی سەیری کە چاڤی ئێم من چەند جار باسی چاڤیم کردم چاڤی گەورەیە لە وەرزێکا هاو فریا نەکەو بەرشەلۆنە سەرخاتەوە بۆ تاڵە لە قۆناغی کۆمەڵەکان کرایە دەرەوە بەڵام وەرزی دوای ئەو پێم پێم وابێ دوای یەکسەر وەرزی دوای ئەو وابزانم 21 22 یەکسەر خولی برد خولی ئیسپانیای برد بە کێ بە ئۆبامیانگ و بە نازانم چێ و یاریزانانەی کە ها هێنابووی لەم لاو لاوکو سەرە پارچە ئێ بەوەش خولی برد خۆ ناڵێم مدەڕیبێکی گەورە نەبووە بەڵام لەم ئاخیرانەی پێشەوەی بڕوا مدەڕیبێک بوو ئەوەنەی کە قسەیە کرد ئەوەنەی حەماسی یاریزانەکانی بەرەو ڕۆحێتێکی ژەنجاڵی و شپرزەیی ئەبرد هەموو کەس خەریکیش بەو ئاڕاستەیە ڕۆ. خەریکە خەریکە بەو ئاراستەیە ڕۆ بەڵام هیواداری ناجبوری بەرشەلۆنە هیوادارە کە ئەو حاڵەتە دروست دەبێت سەیری کە هانس فلیک سەیری یاریەکەی کە کێشەی چاڤی لەگەڵ هانس فلیکا تۆ بە ئاشکرا وازحی بینی کاکە لە هەر یاریزانێکی بەرشەلۆنە ئێستا گۆڵکارە مراوغە پاسەیە بەس بە دەگمەن تۆپ لە ڕافینیا ئێستا سەردەمی ئێستا ڕافینیا چۆن لە یانزە سەردەمی گۆڵ لە خولا چاڤیا چۆن بوو بۆ نمونە وانە بێگومان ئێستا وەکو سەردەمی ئینەکەی لێ کردوتەوە میسی نیمار سوارێزەکەی لێ کردوتەوە کە لە ئەبتاڵا میسی دە سوارێز دە نیمار نۆ گۆڵ لە وەرزێکە وایە بەڵێ لە بەڵێ لە بەڵێ ئینا یعنی ئاوە بەردەوام ئێستا وای لێ کردوتەوە کاکە لیڤاندۆڤسکی 16 گۆڵی هەیە ڕافینا ئینی هەیە مەسا ئەوڵمە پێنج گۆڵی هەیە یاماڵ چیەکە یاماڵ نازانم یاماڵ بۆنی میسی لێ بێگومان یاماڵ هاڵێ بۆنی میسیان ناوە بە یاماڵەوە ئا بێ کوڕ هیچی لێ نییە لامین یاماڵ یەکێکە لەو یاریزانانەی کە بەڕاستی ئەدرەوشێتەوە کاکە بینیمان لە یاریەکەی بۆر بروسۆ دۆرتمۆند چ پاسێک گەیات شتێک خۆزگا و گۆڵانەمە ئەمە ئەمە بینیوە ینی دووسێ یاری بەرشلۆنە لە خولی یانەکانی ئیسپانیا بێ لامین یاماڵ بەڕاستی هێڵی پێشەوەی بەرشلۆنە زۆر بێناز بوو. ئەها زۆر ئەمە بێناز ئەمە ئەمە نوختەیە وای لێ بێت تۆ دیۆنگ کێشە بۆ دروست نەکا کە دایانیشێنی ئەمە زۆر مهمە وەرێستا لە ریال مەدرید کروز لەماوە کاکە ریال مەدرید خۆی ناگرێتەوە کێشەیە دیۆنگی کە یەکێک بوو لە یاریزانە هەرە مهمەکان چەند ساڵ پارەیەکی زۆریشیان نا لە خولی ئینگلیزی و نازانم لە کوێ بانگی دیۆنگەکەن بەرشەلۆنە ناڵێ بڕوا بەڵام سەی وای لێکردو بڕۆ بەرشەلۆنە پێویستی بە دیۆنگیش نەماوە تا ڕادەیەک بەبەستم گاڤی ئایان وایە و گاڤی داهاتی بەرشەلۆنە پێویستی پێی نییە مەبەستم لە چییە بە سەریعی. یەکەم مەسەلەن من ئەو شتانە کە بەردەوام یانی کە ئەیبینم وەکو خۆم وەکو واقعی خۆم کە ئەیبینم بەرزکردنەوەی quality یاریزانانی بەرشەلۆنە بەرزکردنەوەی ڕادەی توانای جەستەی بەرشەلۆنە باشە شەراسە لە وەرگرتنەوەی تۆپا شەراسە لە لە تێکڕای هجوومە سەیری گۆڵکردن کە لە هەموو ئەوروپا هەر پێنج خولەکە تەنها لە توان لە عالەمە تیپێک نییە هێندەی بەرشەلۆنە بەو مدەکەمە ئەو 60 و شتێکە گۆڵی تۆمار کردووە ڕاستە گۆڵی تا ڕادەیەک بەڵام گۆڵکردنەکانی ینی شەراسی تبیڵێن ئەمە شەراسە بە دەرەجەی ئەوەی ئەوەی کە ئێستا گۆڵکاری خولی یانە پاڵانەکانی ئەوروپا لیڤاندۆسکی کە حە گۆڵی هەیە کەواتە ئەمە پێتەڵێ بەڵێ جێدەسی دیارە ئەنجا سەر سێری ئەم تەکتیکەکە گەر باسی تەکتیکی بەرشەلۆنەکەین من قەناعەتم نییە بەرشەلۆنا گەر لەگەڵ کامەی ئەڵی بەرشەلۆنەیە و لە ئەوروپا عالەمیشە دانیشە قسە بکە کاکە بەرشەلۆنە گەر هیچ نازناوێکیش نەبا ئەمە کە ئەمە گەورەیە ئەمە ئەمەی فلیک کردوێتی بەرنامەیە وەکو کاک ئینیش ئاماژەی پێ ئەمە بۆ ساڵی داهاتوو ئەگەر ئیدارەی لاپۆرتا خزمەتی ئەم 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 پرۆژەیە بکا جوانە بەڕاستی دەست پرۆژەیەکی زۆر زۆر بەهێز زۆر زۆر باشە پێشەنگ کۆتا قسەم لەسەر بەرشلۆنە تا ئەم ساتێک کە ئێمە ئەیبینین بەرشلۆنە بۆنی نازناوی گەورەی لێ ئەمساڵ سەراحەت بڵێم نا. بۆچی خۆ ئێمە لەو ساوە باسی وەسفی پڕۆژەکەی فلیک ئەکەین. من لە سەرەتا وتم وەرزی یەکەم بۆ هەر ڕاهێنەرێ یا هەر یاریزانێ تەنانەت مەپاپێش لە وەرزی یەکەم ئەگەر نەتوانێ بەو ئاستەی کە لە پاریس سان جێرمان بینیومانە نەبینینەوە تەبیعیە پێ وترێ وەرزی تەجریبی ئەزموونکردنی خولە زمانی جیاوازە یاریزانی جیاوازە هەتا دوایی بۆیە وەکوتم فلیک هاتووەتە سەر ماڵێک کە ماڵی خۆی نییە بڕیارە ببێ بە ماڵی خۆی ئەگەر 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 ماڵی خۆی بەو بەو مانایی کە هاوکو کاک گۆران ئاماژەی پێ پلانی خۆی فەرز کردووە بەسەر بەرشەلۆنە یانی شتێکی جیاوازی کردووە باوەڕم پێ بکە ڕۆژێک لە شوێنێک بووین باسی ئیناکرا لاوە لە مقابلە باسیەوە کرد کە بەدرەسی مەسەن تیکی تاکە نەماوە شتێکی شتێک نییە لای فلیکە شتە شتێکی زۆر زۆر واقعی پێشکەشەکە عەفو بۆ قسەکانی لەبیر نەچێت دوای ئەگەر مەجالە باسی کەین یعنی ئێستا فەلسەفەی تیکی تاکا و کوڕی شامیلە کاکە کوڕە شامیلە مەفهومێکە ئێستا هەموو دنیا تەطبیقێکە کوڕە شامیلە مەفهومێکە هەموو دنیا تەطبیق کا بەس بە پلان و شێوازی جیاواز ئەمە واز لەو بێنە بەڵام مەدرسەی تیکی تاکا و مەسەلەن ئەو شتانی کاڵە لە یۆهان کرۆیف و بۆ گواردە ئەوە نەماوە لای فلیک ئێستا فلیک پلانی مەسەلەی تەسەلول چێ لە عەقڵێ بوو معقولە تیپێک وەکو بەرشەلۆنە لە شوێنی تر باسم کردووە ئەو تیپانەی بەرامبەر بەرشەلۆنە یاریان کردووە 80 جار کەوتونەتە ئۆفسایدەوە. بەڵام بەخوا پلانە کەشف بووە. کەشفیش بووە زۆر خەتەرە ئەو پێڵم پلانە ترسناکەکە بۆ لەبەرەوەی دەرچوون بە شەرتی هیچ سەیری کە چەند گۆڵ لەسەر بەرشەلۆنە کرا و ئۆفساید بەتایبەتیش بۆ ئێستا شتێک دروست بووە ئەڵێ ئەگەر گۆڵ لە بەرشەلۆنە کرا دڵێ خۆش نەبێت دەردی بۆسە هەتاوەکو دەردی خۆت وتی ئەگەر باڵە خۆشەکانێ یاریزانی خێرا بن یاریزانی خێرا بن ئا بەڵێ بۆ ئەم جۆرە سەیری کە. شێوازی بەشۆنە گۆڵکردن لە بەر ئاسان نوری شاهین لە بۆروسیا دۆرتموند نووسی وا بۆ شێوە یاریکا تەڵەن شێری شێوازی شێوازی ستونی لەگەڵ بەرشەلۆنە ناخوا ئیلا بە ئاسۆی تۆپ تەوزیعەکەی بە ئاسۆی تۆپەکانی تەوزیع کرد ئسلوبیش ئینیش وایە نوری شاهین باوەڕەکەی بروسیا دۆرتموند سیانزە جار بە هەموو ئەم ئینە سیانزە جار کەوتۆتە ئۆفسایدەوە باشە لەگەڵ بەرشەلۆنە چوار شەش پێنج شەش جار کەوتە ئۆفسایدەوە ئەویش دەخاتە ئۆفسایدەوە ئەمەنە بە حیکمەت ئیشی لەسەر کردووە کاکە ئیشکردن لەسەر ینی با بڵێین نێوەندی سولسی یاریگا زۆر زۆر خەتەرە و لێشوانێ بە بەردەوام پێنج یاریزان شەش یاریزان داخلی ناو مەنتیقەی جەزای تیپی بەرامبەرە بێ گۆڵ تۆمارەکە بۆیە سەیرێکی شەراسەیەکی هجومی شەراسەی بۆیە ئەو نەفەسەی مامۆستا کاروان باسێکا بالضبط ئێستا لە بەرشەلۆنە بەدیەکرێ بەڵام گۆران پێچەوانەی ڕیاڵ مەدرید بەرشەلۆنە نەفەسێکی هەیە کە ئەویش چۆن ئەڵێی قبوڵکردنی ئەوەیە گۆڵیشی لەسەر تۆمار بکرێت لە کۆتا خولەکەکانە ئێستا ئێمە ئێمە ڕیاڵ مەدرید هەمیشە بەو ممەیزاتە ئەناسینەوە ئەڵێن هەڵگری ڕیمۆنتادایە باشە باشە بەرشەلۆنە لە پاڵەوەی ئەم وەرزە وەکو ڕیمۆنتادا چیەک ناسیومانە لە بەرامبەریشا بۆ نمونە یانەی چۆک ڕیاڵ بەتز لە کۆتا خولەکانە گۆڵی لەسەر تۆمارەکات و گۆڵ یەکسانی یعنی و چۆن ئەڵێی گۆڵیشی لەسەر تۆمارەکرێتەوە ئەو ڕیتمێک کە لە ڕیاڵ ئەوە جیاوازێکە کە من پێم وایە چاوەڕوانی ئەوەی لێ ناکرێت کاک عەبدوڵا لە من لە ڕگ لەگەڵ ڕێی کاک پێشەنگانیم پێم وایە نازناو بەرێ بەرشلۆنە ئەوە بۆنی نازناوی لێ ئینشاڵڵا زۆر باشە کاک عەلیش ئەڵێ ڕیاڵ ئەم ساڵ کێشەی گەورەی باڵا بەرگریەکانێتی کە گۆڵ لەو لاوە بدایەتی وەرز ئەمە هەموو عالەم هەستی پێکرد بیدایەتی وەرز کاکە بە ئاشکرا بە ئاشکرا مێندی یعنی لەگەڵ هاڵێ ئێمە نابانێت لەگەڵ ڕێز بۆ جمهوری ڕیال مەدرید و بۆ خودی فێرلان مێندی خۆشی. ئەو کوڕە یانی هەندێ یاری کە سەیریەکەی بە تایبەتی لە لەم یاریانەی خولە هەستەکەی ئەم کوڕە حەقی لەبەرکردنی درێسی ڕیاڵ مەدریدی نییە بەڕاستی ڤاسکێز یعنی بازێ یاری کە ئەیبینی ئەڵێ ئەم کوڕە باشە گارسیا ڕاستە ئەڕوا سەری ئافەرتەنێتەوە بە جدی بەڵام هێشتا گارسیاش کۆمەڵی هەڵی ئینەکە بۆیە گەر بێنە سەر هەڵچوونی تەمەنیش بەشێکە ئێمە با لە خزمەتی ڤاسکێز کەم نەکەینەوە مامۆستا لە وەرزەکانی ڕابردووە ڤاسکێز یەکێ بۆ لەو عونسڕانەی بەس گۆڵچایەتی نەکردووە. ڕاستە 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 بەڵام مەبەستم یانی بازێ یاری هەڵێ بەڵام ئێستا ئێستا لە ناچاریە بۆ ئەنچلۆتی ڕیاڵ مەدرید من ئەگەر لە منە پرسی ئەڵێم ڕیاڵ مەدرید میرکاتوێکی زۆر سەقەتی کرد ئەسڵەن زۆر زۆر غەڵەت بوو میرکاتۆکە هیچ نەبوو تۆ دەبوو بەرگری بکڕە وەسەتێ بکڕە مەسەلەن وەسەت بەو مەعنای کروزی مۆزع تا ئەم لەحزەش مۆزع لە ڕیال مەدریدە بێگومان ئاردا گولەر ئەیەت ئەوش ئیشە بکا بەس مەجالی کەمە ناتوانێت لە ئێستا توانی بڵێ لە ئێستا ناتوانێت بەڵام بۆ داهاتوو ڕەنگە زۆر زۆر باشە یەکێک کۆتاشتم با لەسەر ئەوە بێ ڕیال مەدرید کە کاروان لیل ئەنسۆتی هەیە کە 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 یاری بە یاریزانە لاوەکان ناکا زۆر کەم هەل بە ئیندریکەیە زۆر کەم هەل تۆ خۆت بدەڕیبی لەو بەعزە یاریانەی تۆ هەموو یاریەکانی ڕیال مەدرید حەساسە بە تایبەتی ئەم مانگە مەسەن چەند یاریێکی حەساسە تۆ ناتوانانی بەڵام بۆ دەرفەتی لە ئەتلەنتا ڕاوەسە ئایاەتی بەس لە ئەتلەنتا لە ئەتلەنتا تەمەن ئەگەری ساوەکان نەبێ مەجال نایە ڕازەکە مەهێنم بەڵام کاکە تۆ لە ئەتلەنتا ناتوانانی ئینریک و ئاردا گولەر لە بیدایەتە بخێتە ناو ئەخە گۆرا تۆ خۆت باسی ئەوەت کرد لە سەرەتا وتت ڕاهێنەر لە کۆتایی ئەوەی لەسەری مەحسوبە بردنەوەی نازناوە یان یانە ڕەنگە دەرفەتدان هەندێک کات چۆنەڵی هەڵە بێ بە تایبەت لە یاری چارەنووسسازە. ئەزانی چی ڕاستە هەڵە نییە کاتانەی پێویست بوو ئەو کاتانەی پێویست بووە دەرفەتەکە دراوە. لە سەرەتاوە سەیری کە مارک کاسادۆ لە سەرەتاوە کردی بە ئەساسی ئەساسی. کۆبارسی کرد بە ئەساسی ئەساسی ئێستا ئاراخۆ یەتەوە نایەتەوە کێشەی نییە ڕاستە یەک تۆز کۆبارسی قسەکردنی لەگەڵاوێ ئەم کوڕە تۆزێک بە حوکمی کەم خیبرەیی هەنێ فاوڵاتی زۆر سەی سەی دەکرێت مەسەلەن دوێنێ لەگەڵ بروسیا دۆرتموند هەنی دوو جار دوو جار تووشی حاڵەتی پەناتی بوو حەکەم دووەم جار کردی پەناتی باش تۆ ئەسینسیۆیەکت هەیە کە لە سەرەتای وەرزەوە یارییەکی زۆر باشی لە دڵی بەرگریا کردووە تۆ بۆ بۆن بۆ یاری ئەتڵەنتا بۆ نە چوامینی خەیتە دڵی بەرگری ڕاستە بۆ ئەسینسیۆ یاری پێ ناکات ئەزانی چی ئەگەر بیرمان بێت کە یەکێکە لە باشترین بەرگریکارەکانی ئەم وەرزە وەڵڵاهی تامی ڕامۆسایە بەو تەمەنەوە تۆ بۆ یانی ئەوە ئەکەی چوامینی کە یاریزانی دڵی بەگرینە تۆ ئەزانی بۆچی ئەسینسیۆ حازرە ڕاستە بەس لەو یاریە پێویستی بەوە بوو وەسەتی یاریگاکە زۆر چڕ بە چڕ و پڕی بکە بۆ لەبەرەوە گەر تۆ سێری کە چوامێنی دان بخاتە وەسەت یەکێ لە وەسەتەکان یاسی بایرس زیابێ یا ڤالڤێردی مەسەلەن زیابێ بۆ ئەو هات ئەسینسیۆی کردە دەرەوە ڕاوە لە سنسیۆی کردە دەروانە و چوامێنی دانا چوار پێویستی بەو چوارە بوو کاکە ئەتلانتا بەقوت بوو زۆر زۆر باشە زۆر باشە پێشنگ مانچستەر سیتی بەرامبەر یۆڤانتۆس بە دوو گۆڵی بیوەڵام دۆڕا مانچستەر سیتی وەزعێکی پەرێشانی هەیە پیپ گواردیۆلا لەگەڵ ئەوەی کە فەیلەسوفە ئەمڕۆ ئەنچلۆتی لە لێدوانێکی ئاڵێ ئەم شکستانە لە گەورەی گواردیۆلا کەم ناکاتەوە بالفعل لە گەورەی گواردیۆلا کەم ناکاتەوە ئەم شکستانە منیش هاوڕام لەگەڵ ئەنچلۆتی بەڵام هەندێ دۆخ هەیە ئەبێ خودی ڕایەنەر دانی پیا بنێ کە لە شکستایە جوانە یەکێ لەو هەڵانەی گواردیۆلا کە ئەوەیە یعنی ناچێتە سەر ئەو سیغەیە کە بڵێ من شتێک شتێک نەخسە وانی مامۆستا کاروان ئەگەر تەنها یاری و دویاری بێڵین ئەمە گرفتێکی منیش باسی ئەوە بۆکەم بەڵام تۆ گرفتەکان لە پریمەرلیگ بەردەوام دووبارە بێتەوە لە چامپیۆنزلیگ دووبارە بێتەوە هەڵبەت گرفتەکە بووەتە گرفتێکی جددی و پێویستی بە هەڵوەستەکردنە ئەو گرفتە جدییە چییە؟ بەڕاستی وەکو وتم دەقگرتووی گواردیۆلایە بە بە شێوازی و یاریکردنی کە پێشکەشی ئەکا و خاڵێکی کە کە لە سەرەتاوە وتم کەشفبوونی ئەو ئەو شێوازەی کە گواردیۆلا پشتی پێ بەستێ و لەگەڵ هەموو ئەمانەشا بۆ نمونە کەمبوونەوەی با بڵێن تەڕاجۆکردنی ئاستی دیبرۆینە نەبوونی ڕۆدریە چۆنەڵی نەبوونی ڕکابەرێکیشە بەڕاستی بۆ هالاند ینی ترس لەوەی کە تۆ گۆڕانکاریت پێ نەکرێ ڕەنگە یاریزان بەرەو ئاست لاوازی بەرێ جاران تۆ ئێمە دیقەتمانەیە ئەلڤارێس یاری نایاری لانیکەم هەڵدەسا با بڵێن پشتی پێ بەسرا بەڵام ئێستا ئەوەی کە ئەیبینم بە جۆرێ لە جۆرەکان هالاندیش ئەوە نیاڵێ تەرکیزی نەفسی و ئەوەی تێک چووە و پێی وایە ینی بەدیلێک نییە کە بێتە شوێن خوا پێشنگ من ئەگەر ئەم قسەیە زۆریشم لەسەر کوێ هەرگڵێم تا ئێساش لەوەتی هالاند تەمان سەرستی یاریزانی یاریە گەورەکان و گەیەکلەوەکان نییە. بەڕاستی یاریزانی یاری گەورە نەبووە تا ئێستا بەو تامەی کە بەرامبەر تیپی وەکو فۆڵهام یاریەکە وەکو وێست برۆمیچ یاریەکە ڕاستە بەڵام یەک شت یەک تۆ تۆ لەو لەو ئەڵێ یاری گەورەکان مەسەلەن بینیشمانە لە لە گۆڵیشی لە یانە گەورەکانیش کردو بەڵام تۆ لە یەکلاکەرەوە نەبوو یارەکەی نەبردوو یعنی ئەم قەناعەتە زۆر ڕاستە یەک یاریزان ناتوانێت یاری بۆ یەکلایی کاتەوانێ ئەگەر تیپ هەمووی باش نەبێ هالان چی لەسرە کە هەدافی تاریخی خولی پریمەر لیگی شکانوە هالان چی لەسەر ئێستا دافی خولی ئەمساڵە هالان چی لەسەر دافی خولی پێرار بووە هالان چی لەسەرە کە باشترین یاریزانی پریمەر لیگە هالان چی لەسەرە کە ئەبتاڵی بردووە کاکە یعنی من پێم سەیرە ئەم کوڕە بە متابعە زۆر گۆڵەکە لە دوورەوە گۆڵەکە لە ناو بۆکسا گۆڵەکە ئەزای گواردۆلا پێی تۆ چی تۆ ئیشی بەسەوەیە دوا لەمسەکانی با مانسیتی جاران ناکرا بە گۆڵە متابعەکان کەس نەبوو متابعی کە ئێستا هالاند تۆ متابعە بکە تۆ لا حەزە بکە ها لە هینا هەبوو rebound یا پێ چی بۆ یان دام بە بۆردەکەی و هەڵەسایەتەوە لە خولی NBA باسکە هالاند ئەم ئیشاکە کاکە گۆڵکارە تۆڵێ ئیشی ئیشی ڕاست حەر بە چیە گۆڵە ئێ گۆڵەکە کاک ئێستا تۆ ڕخنە لە ئەگەر ئەگەر مباپێ بۆ کە خەڵک ڕخنی لێگرێ ئێ گۆڵ ناکە مشکلە تۆ ڕخنە لە چێ گرێت توانی ڕخنە لە لیڤاندۆفسکی بکری ناتوانانی چەند گۆڵی بۆ گۆڵ تۆمار ناکە کەواتە تۆستی پێک ئەم ساڵ ڕاستە جامەکانی بەڵام ئێستا کەرکە کاک پێشەن تەواو بێ منیش کۆمەڵێک ملاحەزەم نووسیوە حەزەکەم باس بەشێک بەشێکە لە بابەتی مانچستەر سیتی بەڕاستی ئەتوان بڵێم نفسیەتی هەموو یاریزانەکانە ینی گۆندۆگان شتێ ئەڵێ گواردیۆلا ڕەتی ئەکاتەوە بۆ نمونە و بەڕوونی دیارە ئەم تیپە پێویستی بە نوێبوونەوەیە ئەتوانین بڵین سەردەمی گواردیۆلا لەگەڵ مانچستەر سیتیا دوای گەیاندنی بە لوتکە لە هەموو شتێکا شتێک هەیە هەڕەمیە مامۆسا گۆران مامۆسا کارۆ کاتێ سەرەکەوی نقطەیەک هەیە بۆی کە بیتەوە خوارەوە جوانە واتە سەردەم مەرج نییە سەردەمی تەنیا سەرکەوتن بێ ئەمە بۆ ڕیاڵ مەدرید دروستە بۆ بەرشەلۆنە دروستە بۆ فڵان ئەم قسەی تۆ من نییە ئێستا من معنی بە پێچەوانەی هەموو خەڵکەوە پێم وایە طبیعیە بۆ نەم ساڵ مانچستەر سیتی نازناو نەبا طبیعی باشە هەنی قیچێکە باشە ئەم ساڵ بۆ وەرزی داهاتوو کارگێڕی مانچستەر سیتی 300 ملیۆن یۆرۆیان بۆ گواردیۆلا تەرخان کردووە زۆر ڕاستە بکاتەوە قەیچێکە گواردیۆلا جا قسەی زۆر جوانە بۆ ڕیاڵ مەدریدیش ڕاستە بۆ ڕیاڵیش بۆ بەرشەلۆنەش ڕاستە بەس یەک کێشە بەس هاندەرانی ڕیاڵ کێشەیان هەیە یعنی تیپەکە وا ڕاتۆ بەردەوام نازناو بەرێ بۆ بێ نازناو ئیدارە ناکات تەواوە زۆر تەبیعیشە نازناو نەبێت زۆر تەبیعی تۆ قسەکانی خۆت سەماستی بەڵێ زۆر باشە تەمان سەرەتا و پێش هەموو شتێک ئیسابات دەوری کاریگەرە بینێ لە لە باشترین لە باشترین تیپەکانە ئەرسیناڵ بە نمونە بێنەرەوە لیڤەرپول بە نمونە بێنەرەوە کە مەسەلەن وەرزە بۆ سەڵاحی مەسەلەن ئیسابە بۆ فلانی ئیسابە بۆ نەیتوانی هەر ئاسڵان نزیک بێتەوە لە چوارەکەش لە چوارەکەش نزیک نەبێتەوە کاتە وجودی یاریزانێکی کۆ ڕۆدری کە ئەتوانم بڵێم دڵی بەرگ دڵی داینەمۆی مەسەلەن یارێکەیە داینەمۆ دڵی لێدانی دڵی گواردۆلا خۆشی سەرشکانی بردنەوەی چامپیۆنز باوەڕم پێ بکات دانانی پلانی استراتیژی لەسەر خودی ڕۆدری ڕۆدری دانراوە کە ئەمەش هەڵەیەکی تقریبا استراتیژی فکری گواردیۆلا کە یاک یاریزان کێشەی بۆ دروستکە هەرچەند یەک یاریزان نییە لە یاریەکەی تۆتنهامەوە لە کاسەوە شەش یاریزان حەو یاریزانی بەردەوام مصابە گۆڕانکاری پێکردو ئەم مسابانە ئەتوانین بڵێ یەکێکە لە هۆکارەکان ئیتر ئەم مسابانە چۆنە بەڵام پرسیارەکە لەوایە تۆ باسێ کرد ئایا ئەتوانی لە کەم لە گەورەی گواردۆلا کەمەکەی تۆ بەڵێ لە گەورەی گواردۆلا کەمەکاتەوە بە دەلیلی چی بە دەلیلی ئەوەی سەیریکە پێنج یاری دۆڕاندن لەسەر یەک دوای تەعادولێک دوای دیسانە دۆڕاندن دوای تەعادولێک یانی لە ماوەی دە یاریە باشە تۆ یەک یاری بەریتەوە دوو یاری تەعادول بی حەوت یاری بدۆڕێنی 23 گۆڵە لەسەر تۆمار کرێ سیانزە گۆڵ تۆمار بکەی یعنی چییە مەمە کارەساتە کاکە بۆ مدەریبێکی گەورەی کە لە هەموو عالەم بگەڕێی مدەریبێکی گەورەی لە عالەما بگەڕێی لە سەد هیچ مدەریبێک نییە ڕێژەی بردنەوەی 70% بێ ئەو 70% تێپەڕانەوە یانی نزیکەی 70% تێپەڕانەوە گەورەیە مدەریبێک گەورەیە قسەکە لەمەیە ئێستا مدەریبێکی بەسیت بێ ئەڵێ مشکلە نییە کاکە و کار لە شۆی ئەنشلەتیەوەی بەسەر نهاتوو کە ئیسابەکانی مەسە هەشت و دە و نۆ کارلۆی بەسەری ناتۆ فلان مەسەن چاوی خوتی چاوی بەسەری ناتوە ئێ کاکە ئەمە گەورەیە سەیری کە من ئەمانەی کە حەزم کرد لەسەر سیتی و پێشەوەی بێ بۆ بەرنامەکە دانیشتم هەنێشتم نووسی یەکەم مان سیتی تووشی دارمان بووە بەڵێ تووشی دارمان بوو ئینهیار و دابەزینی جەودەی لاعیب جەودەی تەواوی لاعیبەکان جەودەی لاعیب و تیپ ئاستی تیپ بەسەکەی چێکەی دابەزیوە ئاستی لاعیب چییە دابەزیوە باشە ئاستی یانە وەک تاک تاکەکانی یاریزانێک کوالیتیان هەموویان دابەزیوە دروستبوونی کێشە لە ناو ئەها لە ناو ئیدارەی تیپە کێشە دروست بووە مەسەلەن کلینیکی با بڵێن بانسیتی ئەمە چی ئەم هەمووی ساڵەیە. ئەو یاریزانانەش کە سەرەکیە سەر پینتۆسی لە ریال مەدرید بەڵێ لاقەی بەدەنی جێگەی گومانە بۆ بۆ ئەو داڕمانی حاڵەتی ڕۆحی و نفسی یاریزانەکانی بەین ئەو یاریزانانە نەبوون پار وێران پار ئاگریانە کردو پار خولیانە بر نازام چی ئەبتالیانە بر کێشەکە چییە؟ ڕەخنەکە بۆ لە گواردۆلا گیرە مدەریبێکی گەورەی وەکو گواردۆلا چەندین پلان و ستراتیژ و شتی فریاکەوتن هەیە تارێ یعنی فریای تی بکەوی باش یەکێ لەو شتانە ئسلوبی واقعی واز لە هەموو فەلسەفەیە بێنە ڕێز لە کەسایەتی خودی مانسیتی بگرە لەگەڵ خودی خۆتە تۆ ئێستا لە دوای مەسەرەن لە پێم وابێت چەند خاڵ لە دوای لێڤەرپولەوە بزانم هەش خاڵە نۆ خاڵە شتێکی باشە زۆرە ئەو هەموو دۆڕانە لەسەر یەک و نایبێتەوە لە ئەبتاڵە نایبێتەوە لیشبۆنە لێتەباتەوە کاکە یۆڤانتۆس لێتەباتەوە بەو هەموو وێرانی کە یۆڤانتۆس هەیەتی تەتەمان یۆڤانتۆس یاری نەدۆڕانەوە بەڵام نۆ یاری لەسەر یەک یەکسان بوو ینی هەشدە خاڵ تقریبن هەشدە خاڵی لە دەستدا ئەها بڵێ مەبەست بەو لێ لێتەباتەوە دوو هیچ کەواتە گواردۆلا تۆ بۆ پلانی بی ئا پلانی بی هەموو مدەڕیبێک هەیەتی دوو حاڵەتێ لەمەیە باوەڕم پێ بکە ئیدارەی مان سیتی زۆر مەجالیان ناوەتی ئەوەیە کەسایەتی گواردۆلا کە تیپەکەت مەجالی یاوەتێ هاندەران مەجالیان ناوەتی ئەگەر نا کارەساتە گواردۆلا بۆ فریای ناکەوی مەیەڵەوە نەبدۆڕی مەیەڵت یاری یانی لانی کەم یاری یاریەکان تەعادول بکە مارسانان هەستەرەوە باشە شتێکێ لە علمی تدریبە ئەڵێ معالەجە معالەجەی قبل المبارات بعد المبارات بعد الموسم قبل الموسم ئەمانە هەمووی معالەجەیە معالەجە بۆ پێ نییە ئەمەیە کە ڕەخنە لە گواردۆلا ئەگری ئەڵێی گواردۆلا بەڵام مامۆستا کاروان شتێکمان بیر نەچێ ئەوەی کە یانەکان لە ئینگلتەرا ڕووبەڕووی ئەبنەوە دۆخێکی ئەتوانین بڵێن قورسترە بە بەراورد بەوەی کە ڕیاڵ مەدرید یا بەرشەلۆنە لە ئیسپانیا، پاریس سان جێرمان لە فەڕەنسا، ئینتەر لە ئیتاڵیا ڕووبەڕووی بێتەوە. بۆ ڕکابەرەکانی ئینگلتەرا قورسترن. یانی ئەو دۆڕانانەی کە بەڕێز باسەکەی بۆ منێکیان بەرامبەر لیڤەرپوولە. لیڤەرپوول ئەم ساڵەوە تا لە چامپیۆنزلیگ گەڕەکاتەوە لە پریمەرلیگیش بامان شێوە. تۆتنهام ئەتوانین بڵێین لە دۆخێکی باشە. ئەو ئەو زنجیرە دۆڕانەی باست کرد دوانیان بەرامبەر تۆتنهام بەڵێ بۆیە وەکوتم سپۆرتینگ لشبۆنە لە باشترین دۆخا بووە بۆ ئەوتا ڕایەنەرەکەی بە ئامانج گیراوە مانچستەر یونایتد گواستوێتیەوە یەکێ لە دۆڕانەکانی بەرامبەرەوە بەرامبەر لیشبۆنە بە دوو سێ گۆڵ لە پێشەوەی سێ گۆڵ لەسەر تۆمار دەکرێت ڕاستە خراپەکە ئەوەیە بۆ هێڵی بەگی خراپە زۆر باشە بەخوا بزانم سێ خولەک چوار خولەکمان ماوە ڕاستە کاتمان زۆر زۆر دەبەن ئەم بیردا بۆ مامۆستا کاروان ئەمما ئەمە زووتر زۆرە لێرەم. کوێ لەسەرە چونکە Boxing Day هەیە لە ماوەی تقریبا حەڤە ڕۆژە ئەبێ یەک دوو سێ چوار یاری گرنگ بکە بۆ مان سیتی لەمەیا هەڵنەسێتەوە کارەسات دروست ئەبێ زۆر کارەسات دروست ئەبێ چونکە لە Boxing Day لە حەڤە ڕۆژە چوار ڕۆژ چوار یاری بکەی ئەمە کێشەیە بۆ گواردۆلا بێ خراپ فریای خۆی کێ گواردۆلا بێ پلانی بی هەبێ ئەو ڕخنانی کە لێ ئەگرین ئەڵێن گواردۆلا خودی ئەو مدەڕیبە نەیتوانێ معالەجەکە ناکرێت تۆ یاریەکە دۆڕان دوان سیان چوار پێنج خراپە زۆر خراپە کێشەیە. لە ئینگڵتەرا ناڕۆم ئەچمە سەر دۆخی باشی لیڤەرپوڵ باشە لە ژێر سەرپەرشتی ئارنی سلوت ئەرێ کاکە ئەوە چییە بۆ واکە؟ بەڕاستی بۆ واکە. هەر ڕێک نییە ئەو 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 قوتابخانەی گواردیۆلا کلۆپی گرتووە بە ژۆ زۆر باشتر ئەزانی بۆ باشتر ئێستا لایەنی جەستەی یاریزانی لیڤەرپوڵ زۆر لە سەرمی کلۆپ باشترە جوانە سەی محەممەد سەلاح کە جوانە سەی گاکپۆ کە بەس بە چ ڕوحیەتێکەوە ڕاستە چی لەسەر لیڤەرپوڵ بە کورتی من ئەڵێم ئارنی سلۆت یەکێک لە گەورەی ئەو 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 مدەڕیبە نەهات پلانی ستراتیژی یۆرگن کلۆپ بگۆڕێ و ئیدارەش داوای زۆر شتیان لێ نەکرد یعنی بەڕاستی ئەو یاریزانانەی کە مایەوە سەڵاحی یەشتەوانێ لویس دیازی یەشتەوانێ مەسەرەن نۆنێزی یەشتەوانێ چی یەشتەوانێ ئارنۆڵتی یەشتەوە هەمووی ئەو تەشکیلەیە نەفسی پلانیشە ینی ئەتوانین بڵێن من ناوم ئەو پلانی کە زۆر search م بۆ کردو لەسەری شێخ مەسەلەن gegenpressing pressing یەکێکە لەوانەی کە ئێستا لە ئەڵمانەکان و داها بۆ یۆرگن کلۆپ زیاتر ئیشی پێکرد ئێستا لە ئینگلیزا و لە ئیسپانیا زۆر کاری پێکە جا یەک قسەی با لە بیرم نەچێتەوە ئیسپانیەکان کەوتی یانەکانی ئینگلتەرا بەقوتە باوەڕ ئەەکەی ئەم ساڵانە نا یانەکانی ئیسپانی تا ڕادەیەک ئاستیان دابەزیوە بەڵام ساڵانی پێشوو یانەیەکی ئیسپانی گەورەترین یانەی ئینگلیزی بووە بە ئەرزان دروست ینی تۆ ناڵێ وەرە یانی ئیسپانی بزانە چەند بە قوتن لە چاو یانەکانی عالەمە یاریە لەگەڵ لەبەردەمی ریال و بەرشیا بێگومان زعیفن تا زعیف دەرەکەون ئەجا ئارنی سلۆت بابێنە سەر ئەوە بەو سەرعی ساڵە سێ خولەکمەوە ئەڵێ ئارنی سلۆت ئەم ئەم شێوازی یەشتەوە بەڵام بەچی بە کۆنتترۆلکردنی ئاستی گۆڵکردن پێم وابێت لە ئەبتاڵە تا سێ گۆڵی لەسەر تۆمار کرا یعنی هەمان هینا ئەو ئیشەیە کە کلۆپی کرد زەخت لە ناوەندی یاریگا و پچڕاندنی تۆپ و هەجماتی مرتدە بۆ بۆ جەناحەکان بۆ سەڵاح و بۆ ئەو یاریزانانە و ئەم شێوازە شێوازێکە بەڵام لە سەردەمی ئارنی سلۆتا کۆنترۆڵی گۆڵ کراوە زۆر کەم گۆڵی لێکراوە. ئەوەش نیشانەی سەرکەوتنی بەڕاستی لێڤەرپوولە و بەڕاستی ئەدرەوشێتەوە. زۆر زۆر باشە. زۆرێک لە تەراجوعیش بە ڕکابەرەکانیەوە دیارە. بەڵێ بەڵێ ئەوەش هەیە. ئێمە سا باسی مانچستەر سیتیەکەین ئەڵێین لە قەیرانە. کاکە چێڵسی باشترین یاری پێشکەش ئەرسناڵ چێڵسی هاتووە بێ ئاگادار بێ. ئەرسناڵ لە باشترین دۆخی هەر نایبا و ئارسناڵیش ئەمساڵ 29 خاڵیە پێم وابێ منافەساکە بەڵام دوور کەوتۆتەوە ویش. وەڵا زۆریش دوور کەوتۆتەوە. وەڵا برا ئەوە ئەوە ئەم Boxing Day ە زۆر شت ڕۆنەکاتەوە. لێڤەرپوول و قوتی ئارنی سلۆت لە Boxing دا زۆر زۆر باشە چوار خولەکیان بە ئیزافەیە سوپاسیان ئەکەم برادەران پێشەنگ پاریس سان جێرمان ئەستەمە ینی ینی تیپێکە کە زۆر زۆر بێ ناسنامەیە زۆر زۆر بێ quality یە تیپەکە ینی من نازانم ئەوەی دڵخۆشی کردبووم لە ماس لە پاریس ئەوە بوو کە ئێستا تیپەکە یاریی گشتگیر ئەنجام یاریی بە کۆمەڵ احتیمالی لەسەر ئیمپاپەیەک نییە احتیمالی لەسەر یاریزانێکی دیاریکراو نییە ئیحتیمال لەسەر دیمبڵیە، بارکۆلایە، ڤیتینیایە، ئیمیریە، بەڵام لەگەڵ ئەوەشا دۆخی خراپە حەو خاڵی هەیە. ئەم یارییە بەرامبەر سازبورگ توانی سێ گۆڵ تۆمار بکە، بەڵام یاری قورسی ماوە بەرامبەر مانچستەر سیتی یارییەکە. مانچستەر سیتیش دەیەوێت هەرچۆنێک بگاتە قۆناغی سی ڕەنگە بە کەس نەیەرێ بە پاریس وەڵا ئێمە چەند ساڵێ لەمەوبەر هەڵە نەبم نزیک حەو ساڵ بوو لەمەوبەر لەگەڵ جەنابی مامۆستا و تۆ بەرنامەمان هەبوو لە ڕادیۆ من هەر ئەو کات نەزرم بەرامبەر پاریس سانجێرمان کە نیماری گواستبەوە نەزرێکی باش نەبوو و بڕوام وایە ئەو تیپە تیپێکە لەسەر ئەساسی پارە بنیاندراوە و پارەش ناتوانێت ڕۆحیەت بۆیانەوە ئەوە دروستکە پاریس سانجێرمان بە گواستنەوەی کۆمەڵێک ئەسێرە لە نێویانە میسی نەیتوانی بە بە تموحەکانی بگا بۆیە زەحمەتە بە زەحمەتیە بینم ئەو یانە ببێتە یانەیەکی مێژووی و ڕەنگە ئەوەی بە بەریەوە ماوە چەند ساڵێکی دیکە بێ و وەکو چۆن لیۆن تەراجعی کردووە میش تەراجع کات و یەکێکە بێتە پێشەوە جاو یەکە مۆناکۆیە مارسیلیا فڵان. کۆتا قسە بۆ تۆ یەک پرسیار ئەڵێن پارە نەبێ هیچ یاریزانێک درێسی پاریس ناپۆشێت جاران پارە هەبوو تقریبا لەواچێ ئەو بەسەر چوو بێ بە حتا من یەک شتی با پێ بڵێم شتێکم لەکو تەقریرێکم خوێنەوە لەواچێ بۆ دواجار ڕەنگە ساڵی داهاتوو بێ ناسر خلێفیش ئیشی بە پاریس نەماوە ڕەنگە بیفرۆشێ ئەو تام لە حزێژ نادێکە کەوتۆتە سەر ئەوەی کە ئەعلانیان کردو بیفرۆشن چاوەڕێوەکەن مشتەرێکی باشی بۆ بێت تاوا پارە دەور نابێ ئەزانی پاریس چی کرد پاریس شتی زۆر گەورەی کرد ناسر خلێفی لە 2012 13 شتی زۆر گەورەی کرد لە ماوەی مەسەلەن دوانزە ساڵە تقریبا دوو دوو هینیاوە لە ماوەی دوانزە سیانزە ساڵە دوو دوو نازناوی خولی یاوە یەکیان بە لیل و یەکیان بە مۆناکۆ یاوە ما باقی بردووە ئەمە گەورەیە بۆ بە شەرتێ دوو نازناوی هەبووە ئێستا دوانزە نازناوی یانی دەی بردووە پاریس بیبا خولی فەرەنسی گەورەیە بۆ پاریس لە خولە گەورە باوەڕم پێ بکە هەموو خولێک بۆ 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 هینی خۆی گەورەیە کاکە و نادیانە وەرە ئادەی لیلی تایە لیل لە ڕیاڵی نەبردەوە لیل لە برێستی تیا کە ئێستا لە ریز لە هەشتەکەیەکە پێما بێ لە هەشتەکە ئێ بۆ خراپە وەڵاهی خولی ئەمە احترافی نیماریش و میسی شوانەیە لە خولی فەڕەنسی زۆر سهل نییە نامێ کاتم تەواو مۆسیقاش بۆ ئێمە تەواو زۆر خۆشحاڵ بووم پاش ماوەیەکی زۆر شەڵا بەردەوامین بەیەکەوە یاخوا بەخێر سپاس بۆ پێشەنگی برام سپاس بۆ هاوکارانی خۆشەویستم کاتی ئیزافیشیان لێ ممنون دەرم لەشیان ساغ بێ سپاس بۆ هەموو لایەک و بینەری ئێوە خوای گەورەتان بە هەفتەی داهاتوو دێینەوە خزمەت خواتان لەگەڵ.